بسم الله الرحمن الرحيم، الحمد لله، الصلاة والسلام على رسول الله محمد وآله وصحبه ومن اهتدى بهداه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. لە تەفسیری سوڕەتی ئال عیمران گەیشتینە ئایەتی 174، کە ئایەتی 174 یش تەواوکەری ئایەتەکانی پێشووترە، کە لە ئایەتی 173 دا گوتمان ئیماندارە ڕاستەقینەکانی دەوری پێغەمبەر صلی اللە علیه وسلم عادەتیان وابوو کاتێک کە مونافیقەکان و دووڕووەکان یا بتپەرستەکان و خوانەناسەکان موسڵمانانیان دەترساند بەوەی کە خەڵکێکی زۆر لە دژیان کۆبۆتەوە و دەیانەوێ هێرشیان بۆ بکەن و بەسەریاندا دەن و لەناویان ببەن و هانیان دەدان موسڵمانان تا بترسن، موسڵمانە ڕاستەقینەکان لە جیاتی ئەوەی ترس بکەوێتە دڵیان، لە جیاتی ئەوەی بلەرزن، چۆک دادەن، ترسنۆکی بنوێنن، ئیمان و باوڕیان بە خوای پەروەردگار زیاد دەبوو. وە هەروەها ئەو وشەیەشیان دەگوتەوە، حسبنا اللە و نعم الوکیل، خوامان بەسە و چاکترین کەسێکیش کە ئیشی خۆمانی پێ بسپێرین و بیکەین بە سەرپەرشتیکاری خۆمان و چاودێری خۆمان خوای پەروەردگارە. ئەو وشەیە هەمان ئەو وشەیە کە کاتی خۆی گوتمان ئیبڕاهیم پێغەمبەر سەلامی خوای لێبێ کاتێک هەڵیان دایە ئاگر گوتی خوای پەروەردگار لە ئاگر ڕزگاری کرد و ئاگری بۆ کردە شوێنێکی سەلامەت و پارێزراو و لە جیاتی بسووتێ بە سەلامەتی هاتە دەرێ. هەر ئەو تەوەکولەیە کە کاتی خۆی موسا پێغەمبەر سەلامی خوای لێ بێ کە فیرعەون بەدوایەوە بوو، خەڵک بە موسایان دەگوت فیرعەون بەدوامانەوەیە و دەمانگرێ یا دەبێ خۆمان هەڵدەینە بەحر، ئەو دەیفەرموو نا خوامان لەگەڵدایە و خوای گەورە ڕێنمونیمان دەکا. هەر ئەو قەناعەتەیە کە پێغەمبەر صلی اللە علیه وسلم کاتی خۆی کە لە ئەشکەوتی ثەوردا بوو، بت پەرستەکان بەدوایەوە بوون و هاتنە سەری ئەشکەوتەکەش، ئیمامی ئەبوبەکر دەیفەرموو ئەگەر سەیری پێڵاوی خۆیان کەن، قەیتانی پێڵاوەکانیان تەماشاکەن توندی کەنەوە، ئێمە دەبینن ئەی پێغەمبەر صلی اللە علیه وسلم. پێغەمبەر فەرمووی ئەی ئەبوبەکر گومانت چییە بە دوو کەس کە سێهەمیان خوا بێ؟ و موسڵمانانیش گوتمان لە جەنگی ئەحزابدا کە ئەو هەموو تیرە و کۆمەڵە موشریکانە و هەروەها جولەکەکان و مونافیقەکان یەکتریان گرتبوو لە دژی پێغەمبەر صلی اللە علیه وسلم، بەڵام ئیماندارەکان لە جیاتی بترسێن و بلەرزێن لە بەرامبەر ئەو ئیدعا و بانگەشە درۆینانە یان ئەو هەڕەشانە، ئیمانیان زیاد دەبوو و هەمان قسەیان دووبارە کردەوە کە گوتیان حسبنا اللە و نعم الوکیل. خوای گەورە چی بۆ کردن؟ دەفەرمێ فانقلبوا، موسڵمانان گەڕانەوە، گەڕانەوە لە شەڕ، گەڕانەوە لە خۆ ئامادەکردن بۆ شەڕ، لە بەرگریکردن لە مەدینە، بنعمة من اللە، بە چاکەیەک کە لەلایەن خواوە لەگەڵیان کرا، وە هەروەها وفضل وە هەروەها زیادە پاداشتێکیشیان دەستکەوت کە پاداشتی ئامادەباشی و وە ئامادەبوون بوو لە پێناوی خوادا بجەنگن وە ئامادەبوون لە پێناوی خوادا بمرن. ئەوجار خوا دەفەرمێ لم یمسسهم تووشیشیان نەبوو لەو جەنگەدا لەو شەڕەدا سوء هیچ خەراپە و هیچ ناخۆشیەک. ئەوجار، واتبعوا، کەوتنە شوێن، رضوان اللە، ڕەزامەندی خوا، وە دەشکرێ بڵێین بەدەستیان هێنا، مسۆگەریان کرد بۆ خۆیان ڕەزامەندی خوا، خوا بەهۆیەوە لێیان ڕازی بوو، واللە ذو فضل عظیم، خوا خاوەنی بەخشش و چاکەی هەرە گەورەیە. کە ئەو ئایەتانە باسن لە جەنگی ئەحزاب، ئەوەی کە بێی دەگوترێت جەنگی خەندەق، کە وتمان مەترسیدارترین هێرش بووە بکرێتە سەر موسڵمانان لە ناو مەدینەدا و بە هەموو پێوەرەکان دەبوایە لەو هێرشەدا موسڵمانان خۆشیان و هەروەها خێزان و منداڵەکانیشیان سەلامەت نەبن، چونکە تەوق کرابوون، دەورەیان گیرابوو، بەڵام لەبەرئەوەی تەوەکولیان بە خوا بوو ئەوە یەک، وە پاشانیش ئامادە باشیان کرد ها خەندەقیان لێدا و وە قەراری ئەوەیان دا لە پێناوی خوا و بەرگری کردن لە پێغەمبەری خوادا بمرن، خوای گەورە هەم سەلامەتی کردن و هەم ئەجرەکەشیان دەست کەوت، هەم تەبەن هیچ موسڵمانێک خوێن لە پەنجەی نەهات و هەروەها. بتپەرستەکانیش و ئەوانەی کە هاوپەیمانیەتیان دروست کردبوو بۆ ئەوەی بەسەر مەدینەی دابدەن بەیەک ڕەشەبا خوای گەورە هەموو خیوەت و سەربازگەکانی تەفر و تونا کردن چوونەوە شوێنی خۆیان و مسوڵمانانیش هەمان ئەجری موجاهیدەکانیان دەستکەوت هەمان ئەجری شەهیدەت شەهادەت و پلە بەرزەکانیان دەستکەوت. بۆ؟ چونکە پێشتر گوتبوویان چی؟ حسبنا اللە و نعم الوکیل. بێگومان ئینسان ئەگەر تەنگانە و ناڕەحاتی توش بوو ئەگەر بەڵام بە دوو یەکەم دەبێ چی بکەی؟ ئەو شتانەی لە دەسەڵاتی خۆتدا هەنە بیانگریە بەر نەک لە ماڵی خۆت دانیشی لە بن جێگا دانیشی و بڵێ حسبنا اللە و نعم الوکیل. دەبێت توانای خۆت تاقەتی خۆت بەکار بێنی کە تاقەتی خۆت بەکارهێنا و جار خۆت بدە بەدەستی خوا بێگومان خوای گەورە چاکترین ئیشت بۆ دەکا. بۆ یەکتری دووبارە مەکەنەوە باشە. فانقلبوا گەڕانەوە گەڕانەوە یعنی چی؟ گەڕانەوە شوێنی خۆیان، گەڕانەوە جێگای خۆیان بنعمة من الله بە هۆی چاکەیەکەوە کە خوا لەگەڵی کردن وفضل و هەروەها بە پاداشتێکی زۆر و زیادەوە گەڕانەوە. پاشان لم یمسسهم توشیان نەبوو سوء هیچ خەراپەیەک، هیچ ناخۆشیەک، هیچ ناڕەحەتیەک، واتبعوا و کەوتنە شوێن رضوان اللە ڕەزامەندی خوا، یان دەکرێ بڵێین واتبعوا بە مەنای بەدەست هێنان دێ، بەدەستیان هێنا ڕەزامەندی خوا، ئەو تەفسیرەشی هەیە و زۆر دەقیق و گونجاوە ئەوەشیان، واللە ذو فضل عظیم خوا خاوەنی بەخشش و چاکەی هەرە گەورەیە، بەڵام لەگەڵ کێ؟ لەگەڵ ئەو کەسانەی کە تەوەکول و پشتیان بە خوا قایم کردووە و پشتیان بە خوا بەستووە. فانقلبوا بنعمة من اللە گەڕانەوە، گەڕانەوە یعنی بۆ جێگای خۆیان بە بنعمة من اللە بە چاکەیەک کە لەلایەن خواوە لەگەڵیان کرا کە عولەما دەفەرمون ئەویان مەبەستی ئەوەیە سەلامەت و بێ خوێن ڕشتن و بێ کوژران کەسیان هیچی لێ نەهات. وفضل خوای گەورە زیادە پاداشتیشی دانەوە یعنی وەک ئەوەی شەڕیشیان نەکرد وەک ئەوەی شەڕیان کرد بێ خوای گەورە پاداشتی شەڕکردن و جیهادکردن و شەهیدبوونی بۆ نووسین. ئەوجار لم یمسسهم سوء تووشی هیچ ناڕەحەتیەکیش نەبوون. واتبعوا رضوان اللە بەدەستیشیان هێنا ڕەزامەندی خوا یا کەوتنە شوێن بەدەستهێنانی ڕەزامەندی خواش. واللە ذو فضل خوا خاوەنی چاکە و بەخششی هەرە گەورەیە. ئەوجا خوا دەفەرمێ انما بێگومان تەنها ذلکم ئەوەی ئەو قسانەی بۆ ئێوە دەهێنا، ئەوەی ئەو هەڕەشانەی بۆ ئێوە دەگواستەوە، ئەوەی ئەو ئەو ئیشاعە سلبیانە دەنگ و باسە خەراپانەی بڵاو دەکردەوە کە دەیگوت خەڵکێکی ئەوەندە زۆر بۆتان کۆبۆتەوە و بەسەرتاندا دەدەن و کەستان ڕزگاری نابێت، کێ بوو وای دەگوت؟ انما ذلکم بێگومان ئەوەی کە ئەوەی لە بەرامبەر ئێوەدا دەکرد و لە بەرامبەر ئێوەدا دەیگوت، الشیطان شەیطان بوو. شەیطان کە مەبەست لێی تەبعەن پیاوێکە کاتی خۆی ناوی نەعیمی کوڕی ئیبن مەسعودی ئەشجەعی بووە، بۆیە کە ئەبو سوفیان ناردبووی بۆ ناو مەدینەی بۆی مسوڵمانەکان بترسێنێ. ئەو پیاوە کە خوای گەورە بە شەیتان ناوی دەبات، چونکە شەیتان بۆ مەعلوماتتان ناو نییە سیفەتە، هەر کەسێک لە ئەمری خوای دەرچوو و لە ئەمری خوا یاخی بوو، ویستی بێ ئەمری خوا و بێ فەرمانی خوا بڵاو کاتەوە و خەڵکی تووشی زەرەر و زیان و تاوانی تاوان کا، ئەو کەسە شەیتانە ئەگەر مرۆڤیش بێ، ئەگەر شکڵ و شێوەشی وەکو وەکو بەشەرەکان بێ، چونکە ئیبلیس تەبان ئەوە گەورەی شەیتانەکانە، بەڵام ناوی خۆی ئیبلیسە، ئەوەشی کە ئیشی شەیتانی دەکا، ئیشی ئیبلیسی دەکات و خەڵکی یاخی و سەرگەردان یا تووشی خەراپە و زیان دەکا، بە هەمان شێوە شەیتانە. ئەو نەعیمی کوڕی ئیبن مەسعودی ئەشجەعیە، ئیبن ئەبو سوفیان ناردبووی بۆ مەدینەی و لە ناو مەدینەیدا دەگەڕا، دەی ئەوەندە تیرەیە هاوپەیمانن، ئەوەندە چەکەیان پێیە، ئەوەندە وشترەیان پێیە، ئەوەندە ئەسپەیان پێیە، فڵان سوارچاکەیان لەگەڵدایە، لەگەڵ جولەکەکان هاوپەیمانەتیان بەستووە، منافیقەکان یارمەتیان دەدەن، ئێمە لەوێڕا، ئەوان لەوێڕا دەورەتان دەگرن و لە ناوەوەش جولەکە لێتان هەڵدەستن و منافیقەکان دشت، ئەها کۆمەڵێک شتی بڵاو دەکردەوە بەس بۆی چ بێ؟ بۆ ئەوەی مسوڵمانەکان تووشی زیلەت و سەرشۆڕی ببن. خوا دەفەرمێ انما ذلکم الشیطان، بێگومان ئەوەی کە ئەو کارانەی دەکرد لەناو ئێوەدا. ئەوە شەیتان بوو، بەڵام شەیتان تەنها دەتوانێت کێ بترسێنێ؟ یخوف اولیاءه، تەنها دەتوانێت ئەو کەسانە بترسێنێ کە ئەولیای خۆینی، دۆستی خۆینی، پشتیوانی خۆینی، یارمەتیدەری خۆینی. ئەوجار خوا دەفەرمێت فلا تخافوهم، ئێوە لەو جۆرە کەسانە مەترسن، لەو جۆرە شەیتانانە مەترسن، وخافونی، تەنها لە من بترسن، ان کنتم مؤمنین، ئەگەر ئێوە ئیماندار. شەیتان تەنها دەتوانێت شوێنکەوتووەکانی خۆی بترسێنێ. شەیتان و سەرکردە شەیتانییەکان تەنها شوێنکەوتووەکانی خۆیان باوەڕیان پێ دەکەن، تەنها شوێنکەوتووەکانی خۆیان بە قسەی ئەوان فریو دەخۆن و هەڵدەخەڵەتێن. ئیمانداری ڕاستەقینە بە وەسوەسە و خوتخوتەی شەیتانی و بە قسە و کرداری کەسە شەیتانەکان و شوێنکەوتووەکانی شەیتان هەڵناخەڵەتێ. بۆ؟ چونکە ئیمانداری ڕاستەقینە دەزانێ خوایەکت هەیە کە ساحێبتە، کە قازانج و زەرەری بەدەستە، شەیتان تەنها دەتوانێ ئینسان بەرەو گومڕایی هاندا، دەنا دەسەڵاتی نییە خراپەکەشت پێ بکا و هەروەها تەنانەت ناتوانێ ڕێگای چاکەیەکیشت لێ بگرێ شەیتان. بەس ئەگەر خەریکی چاکەکردنە بووی لەوانەیە وەسوەسە و خوتخوتەت بۆ دروست کا بۆی چاکەکەی نەکەی، ئەویش ئینسان ئەگەر زانی چاکەیە بە قسەی وەسوەسە و خوتخوتەی ناکەوێتە دوودڵی و هەروەها خەراپەش دەبێت بۆ خۆت دەچیە سەری ئەوجا شەیتان هانت دەدا، دەنا خەراپە و چاکە ئینسان بەدەست خۆیەتی. انما ذلکم بێگومان ئەوەی کە ئەو شتانە دەکا لەناو ئێوەدا و ئەوەی ئەو قسانە بڵاو دەکاتەوە لەناو ئێوەدا و ئەو قسانەتان پێ دەگەیەنێ ئەوە شەیتانە، شەیتان یەعنی جوندی شەیتانیە، سەربازی شەیتانیە، کەسێکە لە ئەمری خوا و لە فەرمانی خوا یاخی بووە، ئەوجار یخوف اولیاءه دەترسێنێت دۆستەکانی خۆی، یان دەکرێ بڵێین تەنها دۆستەکانی خۆی پێ دەترسێندرێن، ناتوانێت هیچ کەسێکی دیکە بترسێنێ، فلا تخافوهم ئێوە لەو جۆرە کەسانە مەترسن کە دەیانەوێت تووشی تاوان و خراپە و ترسنۆکی و بێغیرەتیتان کەن، وخافونی بەس لە من بترسن، ان کنتم مؤمنین ئەگەر ئێوە ئیماندارن. ئەوجار خوای گەورە بە ئیمانداران دەفەرمێت ولا یحزنک، یان بە پێغەمبەر صلی اللە علیه وسلم یا هەر بە هەر کەسێکی دیکەی ئیماندار دەفەرمێ ولا یحزنک، یعنی با دڵتەنگت نەکا، خەفەتبارت نەکا، الذین ئەو کەسانەی یسارعون فی الکفر، یسارع ها پێشبڕکێیانە و پەلە دەکەن لە ئەنجامدانی بێ باوەڕی، با خەفەتبارت نەکا، با دڵتەنگت نەکا ئەو ئەوانەی، ئەوانەی یەعنی چی؟ یەعنی قسەی ئەو کەسانەی، کردەوەی ئەو کەسانەی کە یوسارعونە پێشبڕکێیانە و پەلەیانە فی الکفر لە ئەنجامدانی بێ باوەڕی. بۆ؟ چونکە انهم بێگومان ئەوان، ئەوان یەعنی ئەوانەی کە پێشبڕکێیانە لە ئەنجامدانی بێ باوەڕیدا و شەیتانن یا شوێنکەوتەی شەیتانینە، ئەوان لن یضروا اللە شیئا ناتوانن بە هیچ شێوەیەکی لە هیچ کاتێکدا هیچ زەرەرێک لە هیچ شتێکدا بگەیەنن بە خوای. وایە؟ بە خوای یعنی بە شوێنکەوتوانی خواش، بە ئەو کەسانەشی کە خوا خۆیان بۆ دینی خوا ساغ کردۆتەوە، ئەگەر خوا ئیرادەی لەسەر نەبێت و بڕیاری لەسەر نەبێ، هەرچی ئینسان و جنۆکە و کافر و مولحید هەیە لە دژت کۆببێتەوە و نەخشەت لە دژ بکێشن، خوا ئیرادەی لەسەر شتێک نەبێ ناتوانن هیچ زەرەر لە خوای بدەن، ناتوانن نەخشە و پلانەکانی خواش زەرەر پێ بگەیەنن و هەڵیوەشێننەوە، انهم بێگومان ئەوان لن یضروا هەرگیز زەرەر ناگەیەنن بە خوا شیئا لە هیچ شتێکدا. ئەوجار یرید اللە خوای گەورە دەیەوێت، بۆچی خوای گەورە ڕێگایان دەدا بێ باوەڕی بکەن؟ بۆچی خوا ڕێیان دەدا زوڵمەکەیان بەردەوام بێ؟ مەسەلەن خراپەکاریەکەیان بەردەوام بێ؟ زۆر جار دەگوترێ فڵان کەسە ئەگەر زاڵمە و ستەمکارە خوا بۆ هەر دەسەڵاتی زیاد دەکا، هەر مەجالی زیاتری دەداتێ زوڵمی زۆرتر و خوێن ڕێژی زۆرتر بکە. ئەوە تەبعەن حیکمەتی خوای پەروەردگارە. خوا دەفەرمێ یورید اللە خوا دەیەوێ الا یجعل لهم نەهێڵێتەوە بۆ ئەو کەسانە، دانەنێتەوە، دانەنێ بۆ ئەو کەسانە حظا هیچ بەشێک لە چاکە و لە خێر فی الاخرە لە ڕۆژی دواییدا. ئەوە یەک لە حیکمەتەکان. ولهم و هەروەها بۆشی ئامادە کردوون خوا عذاب عظیم سزایەکی زۆر گەورە. خوا کە لێرە لە پێش چاوی تۆ یان ئەو دەقەی کە تۆ دەتەوێت سزایان نادا یعنی نالێیان خۆش بووە، نا خوای گەورە پەتی بۆ شل کردوون، خوای گەورە دەیەوێت خراپەی زیاتر و تاوانی زیاتر خوێنڕێژی زیاتر کەن بۆ ئەوەی لە قیامەتێ هەرچی چاکە هەیە شمولیان نەکا ئەوە یەک، وە هەروەها عەزاب و سزای کافریەتیەکەشیان چەندە خوای گەورە عەزاب و سزاکەشیان بۆ. سەختتر و توندتر کاتەوە، چونکە خۆ ئەو کەسەی کە ئەگەر لێرە هەزار کەسی کوشت بێ، ملیۆن کەسی کوشت بێ، ئەگەر خوا سزای دا بەچی سزای دەدا؟ ئەو پەڕی دەمرێ خۆ وایە؟ ئەو پەڕی تەقینەوەیەکی بۆ دێتە پێشێ، گولەیەکی پێ دەکەوێ، لە شوێنێکی بەر دەبێتەوە، بوومەلەرزەیەکی بەسەر دادێ، چەند جار دەمرێ؟ ها؟ یەک جار دەمرێت. تۆڵەی چەند کەسی لێ دەبێتەوە؟ ئەگەر تۆڵەش بێ تۆڵە یەک کەسیشی لەوانەیە لێ نەبێتەوە، چونکە ئەو بە زوڵم کەسەکەی کوشتووە، وایە؟ ئەو لە سزای خراپەکەی کوژراوەتەوە، سزای یەک کەسیش تۆڵە یەک کەسیشی لێ نەبۆتەوە. بۆیە تۆڵە لە دنیادا بۆ ئینسانی کافر نییە بە هیچ شێوەیەکی. ئەوەی کە بەسەریشی دێ ئینسانی کافر تەنها بۆ عیبرەتە، بۆ پەند و ئامۆژگارییە بۆ کەسە خراپەکانی دیکە ئەوە یەک، وە بۆ ئەوەی ئیماندارانیش تۆزێک دڵیان ئاسوودە ببێ جاری وا هەیە کە دەبینی کەسە کافر و زاڵمەکان لە پێش چاوی تۆ زەلیل دەبن و ڕیسوا دەبن، قەناعەتێکت بۆ دروست دەبێ کە زوڵمەکەیان تا سەر نامێنێتەوە و خوا تا سەر مەجالیان پێ نادا، تەنها بۆ ئەوەیە تۆ قەناعەتێک دڵخۆشیەکت بۆ دروست بیت، دەنا عقوبە و سزای ئینسانی تاوانبار و خراپەکار لە دنیایەدا نییە، خوا هەتا دەسەڵاتیان زیاتر داتێ، ماڵیان زیاتر داتێ، خوێنڕێژی و وەک دەڵێی حوکمڕانیە خراپەکەیان بەردەوامتر بێ، خوای گەورە دیارە زیاتر ڕقی لێنە و خوای گەورە دەیەوێت زیاتر عقوبەیان دا، بەڵام ئەوە ئێمەین کە بەڕاستی وەکو خۆی لە دنیا و لە قیامەتی تێنەگەیشتووین، ئێمە پێمان وایە ژیان تەنها دنیایە، ئیللا خەڵک دەبێت لە پێش چاوی ئێمە پاداشت بدرێتەوە ئەوەی چاکە، خراپەکاریش لە قیامەتێ لە دنیایە سزا بدرێ، پاداشتی چاکە لە دنیایە نییە و هەروەها عقوبەی خراپەش لە دنیایە نییە. خوای گەورە پاداشتی ئیماندارانیشی بۆ قیامەتی هەڵگرتووە، ئەوەی دەتداتێ تەنها شت کەمێکە و هەروەها سزای خراپەکارانیش لە دنیادا، دنیا شوێنی تاقیکردنەوە و ئیمتیحانە، شوێنی وەرگرتنەوەی ئەنجام و نەتیجە نییە بە هیچ شێوەیەکی. ولا يحزنك الذين با دڵتەنگ و خەفەتبارت نەکەن، الذين ئەوانەی يسارعون پەلە دەکەن یا پێشبڕکێیانە في الكفر لە بێباوەڕیدا، انهم بێگومان ئەوان، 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 ئەوان یعنی کێ؟ یعنی کافرەکان، بێ باوەڕەکان، لن یضروا اللە هەرگیز زەرەر ناگەیەنن بە خوا شەیئا لە هیچ شتێکدا، ولهم و بۆشیان و عفو یرید اللە خوا دەیەوێ الا یجعل لهم نەهێڵێتەوە بۆیان دانەنێ بۆیان حەظا فی الآخرة هیچ بەشێک لە پاداشت و لە چاکە بۆیان لە قیامەتدا، ولهم و هەروەها بۆشی ئامادە کردوون خوای گەورە عذاب عظیم سزایەکی زۆر گەورە. ئایەتی دواتر دەفەرمێ ان الذین اشتروا الکفر بالایمان بێگومان ئەوانەی کە گۆڕیانەوە وەریان گرت بێ باوەڕی لە جیاتی چی؟ لە جیاتی ئیمان ئەوانەی کوفریان کڕی بێ باوەڕیان کڕی لە بەرامبەردا چیان کرد؟ ئیمانیان دۆڕاند، دیسان ئەوانیش لن یضروا اللە شیئا هەرگیز هیچ زەرەر و زیانێک بەوە ناتوانن بگەیەنن بە خوا، کە ئینسان کوفری دەکات و بێ باوەڕی دەکات، تاوانی دەکا و خەراپەی دەکا، کێ زەرەر دەکا؟ بێگومان خۆت، ئەوەی عقوبە دەدرێ خۆتی، ئەوەی سزا دەدرێ خۆتی، خوای گەورە هەر خوایە، هەموومان عەبدی خوای بین، لە خوایەتی خوا هەر زیاد ناکا، و هەمووشمان دژی خوای بین و هەموو مەخلوقاتیش دژی خوا بێ، خوا نە لە خوایەتیەکەی کەم دەکا نە هیچ زەرەرێکیشی پێ دەکەوێ، ئەو هەر لە شوێنی خۆیەتی، ئەوەی قازانج دەکا و زەرەر دەکا تەنها ئینسانەکان خۆیانن، بۆیە دەفەرمێ ان الذین بێگومان ئەوانەی اشتروا الکفر کڕیویانە بێباوەڕی بالایمان بە ئیمان، یەعنی چی؟ یەعنی کافریەتیان بۆ خۆیان هێناوە بەڵام لە بەرامبەردا ئیمانێک کە هەیە و خوا پێی داون دەیدۆڕێنن، لن یضروا اللە شیئا هەرگیز هیچ زەرەرێک ناتوانن بگەیەنن بە خوا، ولهم و بۆشیان ئامادە کراوە عذاب الیم سزایەکی زۆر بەئێش. ئەوجار دەفەرمێت ولا یحسبن الذین کفروا با وا گومان نەبەن ئەوانەی کە بێ باوەڕن، کەئەنەما کە بە بێ گومانی کە نوملی لهم ئێمە مۆڵەتمان پێداون و پەتمان بۆ شل کردوون و مەجالمان داونێ ئەوە خەیڕون زۆر چاکە لئەنفوسهم بۆ خۆیان. کەسی بێ باوڕ و بێ دین وا حساب دەکا ها کەسی هەتا ئیمانداری ئیمان زەعیفیش هەروا بیر دەکاتەوە کە خوا ماڵی دەداتێ لەشێکی ساغی دەداتێ، جاری وا هەیە دەسەڵاتێکی دەداتێ، بەردەوام. لە خۆشیدایە وەکو خەڵکی مسوڵمان ناخۆشی نابینێ، زۆر جار خۆی لێ بایی دەبێ، پێی وایە لە خەڵکی دیکە لای خوای زۆر چاکترە، بۆیە خوای گەورە لە دنیادا ناخۆشی و ناڕەحەتی نایەنێتە ڕێ. کە ئەو بیرکردنەوەیە بیرکردنەوەیەکی تەواو تەواو هەڵەیە. ولا یحسبن الذین کفروا با وا گومان نەبەن ئەو کەسانەی کە بێ باوەڕن کانما نملی کە بە بێ گومانی ئەو مۆڵەت و مەجالە و یعنی پەت بۆ شلکردنەی ئێمە بۆمان کردوون خیر لانفسهم زۆر چاکە بۆ خۆیان. خوا دەفەرمێ انما نملی لهم بێگومان ئێمە بۆیە مۆڵەتمان داونێ و پەتمان بۆ شل کردوون و سزایان نادەین و عقوبەیان نادەین بۆچی لیزدادوا بۆی زیادی کەن ئیثما تاوانەکانیان چەندە تاوانبارن تاوانی دیکە ئەنجام بدەن ئەوجار ولهم بۆیان ئامادەکراوە عذاب مهین سزایەکی زۆر ڕیسواکەر. بۆیە ئاگاتان لێی بێت تەبان ئینسان کە لە دنیادا ئیماندار بی بەتایبەتی مسوڵمان بی هەتا زیاتر تاقی بکرێەوە هەتا زیاتر لە ناخۆشی دابی هەتا زیاتر لە نەڕەحەتی دابی ئومێدی لە خوا نزیک بوونت دەبێت زیاتر بێ ها متمانەت بە ئیمانی خۆت دەبێت زیاتر بێ چونکە هەر عقوبە و ناخۆشیەک کە تووشی ئینسانێک دەبێت کە ئیماندارە لە دوو حاڵەت بەدەر نیە وایە یا ئەوەتە کەمتەرخەمیەکمان کردووە خوای گەورە دەیەوێت ئەو کەمتەرخەمیەمان و ئەو تاوانەمان ئەو خراپەیەمان لەسەر بسڕێتەوە بەسی بە سزایەکی کاتی دنیایی کە قازانج دەکەین ئەگەر لە دنیادا نەخۆشی و ناخۆشیەکمان توش ببێ مردنی پێوە بێ لە چاو ئەشکەنجە و ئازاری ناو قەبر و گۆڕ و ئەوە هیچی جەهەنەمێ هەر لە ناو ئەشکەنجە و لە چاو ئەشکەنجە و ئازاری ناو قەبر هەر هیچ نییە بەڕاستی و ئەگەریش کەم و کوڕیت نەبوون گوناهت نەبوون کە کەس بێ گوناه نییە خوا زۆر جار کە تووشی ئیمتیحان و ناڕەحاتیت دەکا بۆ ئیمانداری خوا دەیەوێت زیاتر لە خۆی نزیکت کاتەوە چونکە ئینسان تەبیعەتی وایە لە خۆشیدا چاتر خوای لە بیرایە لە ناخۆشیدا لە ناخۆشیدا کەسێکی ساخ چاتر وەک دەڵێ دوعایان دەکەیان نەخۆشێک نەخۆشێک بۆیە زۆر جار خی گەورە کە نەخۆشی و ناخۆشی دێنێتە ڕێ داوەت دەکا بۆ بۆ ئەوەی پەیوەندی لەگەڵیدا پەیوەندیەکی بەهێزتر و بەقوەتر بێ بۆیە هیچ کات ئینسانی ئیماندار بیرکردنەوەی بۆ ناخۆشی و بۆ ناڕەحەتیەکان بۆ کەسی ئیماندار دەبێت بەو شێوازە بیری لێ بکاتەوە کە بە هەر ناخۆشی و نەخۆشیەک کە دێتە ڕێت وەک دەڵێ هەنگاوێک لە خوا نزیک دەبیەوە و هەروەها چەندان هەنگاو لە جەهەنەم و لە عەذابی دوای مردن دوور دەکەویەوە. بەس بۆ ئینسانی بێ باوەڕ تەنانەت ئەگەر بێ باوەڕێک تووشی ناڕەحەتی ببێ تووشی ناخۆشی ببێ ئەو ناڕەحەتی و ناخۆشیەی کە لە دنیادا تووشی دەبێت چونکە پێی ڕازی نییە ها سەبری لەسەر ناگرێ هیچ هیچی قیامەتی لەسەر لەسەر لا نابا و بە عەکسیشەوە بەڵام ئەگەر دیتت بێ باوەڕە و دەکەوێتە خۆشی مەسەلەن پێنەزانە و خوا چاتریشی دەداتێ خراپەکاریشە خوای گەورە خۆشی زیاتری بەسەردا دەڕێژێ ئەو کاتە دەبێ یەقینت هەبێ کە خوا زۆر ڕقی لەو کەسەیە. و خێری هیچ خێرێکی بۆ ئەو کەسە ناوێ تەنانەت ناوێ ئیمانیش بێنێ. زۆر جار کەسێکی بێ باوەڕ و خراپەکار هەیە خوا تووشی موسیبەتی دەکا لەوانەیە خێرێک لە دڵیدا هەبێ خوای گەورە بیەوێ بەو کارەساتە بەو ناخۆشیە هیدایەت وەرگرێ بەس کە هیچی نەهێنایە سەر ڕێ خوای گەورە تەنانەت خێری ئەوەی تێدا نابینێ کە هەر هیدایەت وەرگرێ خوای گەورە دەیەوێ بە خراپە و بە تاوانەوە بمرێ بۆی عقوبە و سزای تاوانەکانی خۆی بە تەواوی وەرگرێ. بۆیە تێگەیشتنی ئینسانی ئیماندار دەبێ بۆ خەڵکێک کە ئیماندارە نەوعێکە کاتێک کە تووشی ناڕەحەتی و تووشی خۆشیش دەبێ ها ئەو فەرموودەیە کە پێغەمبەر دەفەرمێ صلی الله علیه وسلم هەمووتان بیستوتانە ها عجبا لامر المؤمن و ان امره كله له خير وایە ها دەفەرمێ سەرم سوڕماوە لە ئیشی ئینسانی ئیماندار کە ئیشەکانی ئەوەی دێتە پێشی هەمووی بۆی بەخێر دەنووسرێ. ان اصابته سراء شکر تەبعەن ئەگەر تووشی خۆشی بێ ئیماندار دەبێت چی بکا؟ سوپاسی خوای دەکەی خوای گەورە بەخێر بۆت دەنووسێت و بۆشت زیاد دەکا. ئەی ئەی وان اصابته ضراء ئەگەر تووشی ناخۆشی بوو صبر دیسان فکان خیرا له ئەو کاتە ئارام دەگرێ ئەوە تەنها بۆ کێیە؟ وليس لأحد إلا لمؤمن ئەوە تەنها بۆ ئیمانداریە ئیماندار خۆشیت شت بەسەر بێ یعنی بۆیە دەبێ ئەگەر مسلمانێکت دی لە خۆشیدا نابێ پێ دوابێ خوا ڕقی لێتی ئەوەی کە مەبەستمانە کەسە بێدینەکانن کابرا بێدینە و لە خۆشیدایە ها. دەنا ئیمانداری وا هەیە بە دەسەڵات تاقی دەکرێتەوە. ئەگەر کابرا ئیماندارێکی دەسەڵاتداری عادل بێ لە ئیمتحانەکەی دەردەچێت. دەوڵەمەندێکی دەستکراوە و واجباتەکانی خوا جێبەجێکا وا لە ئیمتحانەکەی دەردەچێ. کەسێکی ئیماندارە و خوای گەورە یعنی جەستەیەکی ساغ و سەلامەتی داوەتێ بەڵام عیبادەتی پێ دەکا، ناکرێ بڵێی خوا ڕقی لێیەتی. مەبەستمان کەسێکە بێ باوەڕە بەڵام خوا خۆشی دەداتێ، ئەوە خێر نەویستنە بۆ کەسەکەی. بەڵام ئیماندار کە خوا خستیە خۆشیەوە ئەوە دیارە خوا بە خۆشی تاقیت دەکاتەوە و هەر خێری بۆت دەوێ و کش خستیشیە ناخۆشی. ما لەم ئیمانداری شەڕ و ناخۆشیەکانیش هەر بە خێر دەبینین، بۆ چونکە پێمان وایە بەهۆیەوە لە گوناه و لە تاوان دوور دەکەوینەوە. خوای گەورەش بۆ خۆی عەبدەکانی دەناسێ، هەندێک کەس هەیە لە تاقیکردنەوەی خۆشیدا دەرناچێ و هەندێکیان لێی ناخۆشیدا دەرناچێ. عادەتەنیش تاقیکردنەوە بەپێی ئیمانی کەسەکانە. ها ئینسان تا ئیمانی بەهێزتر بێ ئەگەری تاقیکردنەوەی سەختتر و قورستری لە پێشە، و ئەو کاتەش کە بیرت کردەوە لەبەرئەوەی ئیمانداری چاکی و خوا بە قورسی تاقی کردوویەوە بێگومان ئەجرەکەشت زۆرترە. ولا یحسبن الذین کفروا با وا گومان نەبەن ئەوانەی کە بێ باوەڕن کانما نملی کە بە بێ گومانی ئەوە کە ئێمە نملی لهم مۆڵەتمان پێداون و پەتمان بۆ شل کردوون ئەوە خیر لهم ها نملی لهم یعنی مۆڵەت پێدان و پشتگوێ خستن و ئیهمال کردن ئەوە خیر لهم ئەوە چاکە بۆ ئەوان. انما نملی لهم بێگومان ئێمە بۆیە ئەوانمان ئیهمال کردووە و پشتگوێ خستووە و تووشی ناڕەحەتیمان نەکردوون لیزدادوا بۆی زیادی کەن ئیثما گوناهەکانیان ولهم عذاب مهین بۆ ئەو کەسانە ئامادەکراوە سزایەکی زۆر ڕیسواکەر. ئەوجار خوا دەفەرمێ ما كان الله ما كان الله یعنی چی؟ ما كان الله ليذر المؤمنين ها لە عربیدا بەو لامەی دەگوترێت لامی جحود ها ماکانەی لە پێش کردۆتە یاسا نەی کردۆتە قاعدە و ڕێگای بەخۆی ڕێگای بەخۆی نەداوە و ڕێگاش بەخۆ نادا ليذر المؤمنين واز بێنێت لە ئیمانداران على لەسەر ما ئەو حاڵەی کە ئەنتم عليه ئێوە لەسەرنی ئێوە لەسەر نیها لەناو موسڵماناندا گوتمان لەناو ئیمانداراندا خەڵکێک هەبوو دووڕوو بوو، خەڵکێک هەبوو ئیمانی لاواز بوو، خەڵکێک هەبوو ترسنۆک بوو، وایە خەڵکی زۆر زۆر باش و زۆر زۆر چاک و خواناسیشی تێدا بوو. تا موسڵمانان تێکەڵەیان هەبێ، یعنی خەڵکێکی دووڕوویان کەوتبێتە ناو، خەڵکێکی ئیمان لاوازیان کەوتبێتە ناو، خەڵکێکی ئیمان زەعیف و تاوانباریان کەوتبێتە ناو، خوا وازیان لێناهێنێ، حەتمەن چیان لێ دەکا؟ لە بێژینگیان دەدا، تووشی ناڕەحەتی و ناخۆشیان دەکا، بۆچی؟ بۆی چاکە و خراپەکان، باش و چاکەکان، ئیماندارە ساغەکان و ئیماندارە دڵنەخۆشەکان لە یەکتری جیاکاتەوە. ما كان الله یعنی خوای گەورە نەیکردۆتە یاسا و ڕێسا و ڕێگای نەداوە بەخۆی لیذر المؤمنین کە واز بێنێ لە ئیمانداران علی لەسەر ما انتم علیه ئەو حاڵەی کە ئێوە ئێستا لەسەرنی حتی هەتا ئەو کاتەی یمیز الخبیث جیا دەکاتەوە الخبیث ئەوانەی کە پیسن من الطیب لەوانەی کە پاکن. ئەوە یەک لە یاسایەکان خوای گەورە قاعیدەیەتی یاسایەتی هەتا موسڵمانی چاک و خراپ لە یەکتری جیا نەبێتەوە بەردەوام تووشی ناڕەحەتی و ناخۆشی و تاقیکردنەوە دەکا. و هەر تاقیکردنەوەی تاکی و فەردیش بەردەوام تاک بە تاکیش تاقی دەکرێینەوە تا ئەو کاتەی ساغ دەبینەوە تا خوا نیسبەتی ئیمانەکەمان و ڕێژەی ئیمانەکەمان لە بەرامبەر موسیبەت و ناڕەحەتیەکاندا چەندە. وما کان اللە و هەروەها خوای گەورە نەیکردۆتە یاسا و نەیکردۆتە قاعیدەش لیطلعکم ئێوە ئاگادار کاتەوە لەسەر چی؟ علی الغیب لەسەر شتە شاراوەکان کە لێرە عولەما دەفەرموون مەبەست لە شتە شاراوەکان ئەوەیە کە کاتی مردن و کاتی هاتنی قیامەت لەکن هیچ کەسێک دیار نییە وایە ئەگەر زانی بامان کەی دەمرین ها چمان دەکرد جارە هیچ ئەوەندەی دەژیاشی لەزەت لە لەوەری ڕابە مردو حساب دەوەی وایە و دووهەم خەڵک بە کەیفی خۆی پێی لێ دەنا تەبان خراپەی دەکرد چی نەفسی ویست با دەیکرد ئەو کاتە نەک بۆ خۆت زەرەر دەکرد خەڵکیش لە دەستت زەرەری دەکرد و دنیا پڕ دەبوو لە فیتنە و خراپە و خراپەکاری چەند ڕۆژێک پێش مردنەکەی تۆبەت دەکرد و ها دەتگوتەوە بە مسلمانی چوومەوە لای خوای وایە بەڵام خوای گەورە کاتی مردن و شوێنی مردن و کاتی هاتنی قیامەت و ئەوانەشی لە ئینسان و لە پێغەمبەران و تەنانەت لە مەلائیکەتەکانیش شاردۆتەوە. بۆچی؟ بۆی ئینسانەکان هەمیشە لە حەزەر و لە خۆپارێزی دابن، وابزانن ئەو چرکەیە ئەو دەقەیە مەلەکول مەوت دێتە لایەن و هەمیشە لە ئامادە باشیدان و ملتەزیمن بە ئەمری خوای. ئەوجار دەفەرمێ ولكن الله ما كان الله ليذر المؤمنين على ما أنتم عليه، خوای گەورە ڕێگای نەداوە بە خۆی یان نەیکردۆتە یاسا، ليذر المؤمنين کە واز بێنە لە ئیمانداران، على ما أنتم عليه لەسەر ئەو حاڵەتەی کە ئێوە لەسەرنی بەو شێوازە بمێنەوە، حتى یعنی تاقیتان دەکاتەوە تا ئەو کاتەی يميز الخبيث جیا دەکاتەوە پیسەکان من الطيب لە پاکەکان. وما كان الله ليطلعكم على الغيب وە خوای گەورە نەشی کردۆتە یاسا کە ئێوە ئاگادار کاتەوە لە شاراوە و شتە تایبەتی و نهێنیەکانی خۆی، ولکن اللە بەڵام خوا خوا بۆ خۆی یجتبی هەڵدەبژێرێ من رسله هێندێک لە نێردراوانی خۆی بۆ ئەوەی چی؟ بۆ ئەوەی هێندێک لە غەیبیان پێ بڵێ ها هێندێک شتی تایبەت و نهێنی داهاتوویان پێ بڵێ بەڵام ئەوانیش من یشاء ئەوەندەی کە خوا بیەوێ ها پێغەمبەری ئێمە صلی الله علیه وسلم هێندێک جار بە وەحی خوای وایە خوای گەورە هێندێک شتی پێ گوتووە بە نمونە منافقەکانی مەدینەی تەوان نیفاق لە کوێدایە؟ لە دڵدایە وایە ئەگەر مسلمانەکان هەمووان زانی بەیان کێ منافقە بێگومان تەبەن زۆر جا تووشی شەڕ و شۆڕ و بەگژێکتردا چوونەوەی دەبوون بەڵام خوای گەورە بە نمونە لە ناو مەدینەیدا پێغەمبەری هەڵبژاردبوو کە ناوی منافقەکان کە نیفاق لە دڵدا پێغەمبەری لێ ئاگادار کردبوویەوە پێغەمبەریش صلی الله علیه وسلم ناوەکەی تەنها لەکن یەک لە سەحابەکان دانابوو بۆ بەچی خەڵک دەیزانی کەسێک منافقە ئەگەر مردبایە پێغەمبەر صلی الله علیه وسلم نەدەچوو نوێژی لەسەر بکات چونکە خوای گەورە پێی گوتبوو نابێ بچی لەسەر کەسە منافقەکان نوێژی بکەی لەسەر قەبریان ڕاوەستی کە دەمرد یەکێک پێغەمبەر صلی الله علیه وسلم بۆ خۆی نەدەچوو کەسێکی دەنارد ئەو جار خەڵک دەیزانی دەنا بە زیندووی کەس نەیدەزانی جگە لە پێغەمبەر صلی الله علیه وسلم و هێندێک غەیب و شاراوەیی هەنە خوا بە پێغەمبەرانی گوتووە دەنا پێغەمبەرەکە بۆ خۆی ڕاستەوخۆ هیچ پێغەمبەرێک غەیب نازانێ بۆیە خوا دەفەرمێ فآمنوا بالله ئێوە باوەڕ بێنن بەچێ بە خوا و بە قسەکانی خوا چونکە بەس خوا غەیب دەزانێ ورسله باوەڕ بێنن بە پێغەمبەرانی خواش بەوەشی کە پێغەمبەران گوتویانە چونکە پێغەمبەران ئەگەر باسی غەیبیان کردبێ لە خۆڕا کردویانە یا بە ئەمری خوای بە ئەمری خوای کردویانە چونکە هیچ پێغەمبەرێک لە خۆوە بە بێ وەحی قسە ناکا ئەوجا خوا دەفەرمێ وئین تؤمنوا ئەگەر ئێوە ببنە کەسانێکی باوەڕدار باوەڕدارێکی باش وتتقوا هەروە ببنە کەسانێکی خۆپارێز یعنی ئەوەی لە تواناتاندا هەیە لە ئەمری خوا و لە نەهی و قەدەغەکراوەکان ئەمرەکان جێبەجێکەن و لە نەهی و قەدەغەکراوەکان دوورکەونەوە فلکم اجر عظیم بۆ ئێوە ئامادە کراوە پاداشتێکی زۆر گەورە. ما كان الله ما كان الله ليذر المؤمنين على ما أنتم عليه يعني واز ناهێنێ خوا نەیکردۆتە یاسا خوا ليذر کە واز بێنێ المؤمنین لە ئیمانداران على لەسەر ما ئەو شتەی کە أنتم ئێوە عليه ئێستا لەسەرنی حتی هەتا یمیز الخبیث جیا دەکاتەوە پیس من الطیب لە پاک وما کان اللە وە نەیکردۆتە یاسا خوا لیطلعکم ئێوە ئاگادار کاتەوە علی الغیب لەسەر شتە نهێنی و شاراوەکانی ولکن اللە بەڵکو خوا یجتبی هەڵدەبژێرێ هەڵدەبژێرێ بۆچی هەڵیان دەبژێرێ؟ بۆی هێندێک لە غەیبیان فێرکا، هێندێک لە شتی شاراوەیان فێرکا، من رسله، لەناو پێغەمبەرانی خۆیدا، من یشاء، ئەوانەی کە خوا خۆی ویستی لەسەرە غەیبەکەیان پێ بڵێ، ئەوجار دەفەرمێ، فآمنوا، کەواتە ئێوە باوەڕ بێنن بە خوا و بە کێی کەش؟ ورسله، بە هەموو پێغەمبەرانی خواش. بە خوا یەعنی بە قسەی خوا باوەڕ بێنن، گومانت نابێ لە قسەی خوا هەبێ و هەروەها نابێ گومانیشت لە قسەی هیچ پێغەمبەرێک هەبێ، تەنانەت پێغەمبەرانی پێشووتریش ئەگەر قسەیەک بسەلمێندرێ بەڕاستی پێغەمبەرەکە گوتوویەتی، ئەگەر باسی غەیب و داهاتووش بێ دڵنیاین لەوەی کە پێغەمبەران لە خۆڕا قسە ناکەن. وازحە؟ بە تایبەتی پێغەمبەری ئێمە هەر فەرموودەیەکی گوتبێ بە وەحی گوتوویەتی، زانیت فەرموودەی سەحیحە حەتمەن دەبێ چۆن ئیمانت بە ئایەتی ئاوەش ئیمانت بە حەدیثەکەی هەبێ، وان تؤمنوا ئەگەر ئێوە ببنە کەسانێکی ئیماندار، وتتقوا ببنە کەسانێکی خۆپارێز، فلکم اجر عظیم بۆتان ئامادەکراوە پاداشتێکی گەورە. واضحە؟ ئەوجا دەفەرمێت ولا يحسبن الذين با وا گومان نەبن ئەوانەی ئەوانەی چ دەکەن؟ یبخلون ڕەزیلی دەکەن ڕەزیلی دەکەن بما آتاهم الله بەو ماڵەی کە خوا پێیداون من فضله لە بەخششی خۆی کە هو کە ئەو ڕەزیلی کردنە خيرا لهم چاکەیە و باشەیە بۆیان. وازحە؟ با وا گومان نەبەن ئەو کەسانەی ڕەزیلی دەکەن لە چی ڕەزیلی دەکەن؟ لەو ماڵەی کە خوا پێی داون لە بەخشش و چاکەی خۆی کە ئەو ڕەزیلی کردن و ماڵ نەبەخشینە لە پێناوی خوادا زۆر چاکە و زۆر باشە بۆیان. وایە؟ کەسێک کە ماڵ نابەخشێ بەڕواڵەت ماڵەکەی بۆ دەمێنێتەوە. وایە؟ بەڕواڵەت ماڵەکەی کەمی نەکردووە. کەسێک بێنە زەکاتی نادا یەکێکی زەکاتی دەدا وایە ئەو کەسەی زەکاتی دەدا فعلا ماڵەکەی دەبێ سەدا بە نمونەگە پارە بێ دوو نووی لێ بێنێتە دەرێ وایە بە شکڵ کەم دەکا ئەوەی کە نای بەخشێ و زەکات نادا ماڵەکەی وەک خۆی دەمێنێتەوە بەڵام ئەگەر بۆ دنیاە بیرکەیەوە و بیرکردنەوەکە تەنها بیرکردنەوەیەکی دنیایی و دووڕوانە بێ دوور لە مەجلیس کەسەکە کێ زەرەری کردووە؟ ئەوەی زەکاتەکەی داوە ماڵی کەم کردووە ئەوەی ڕەزیلەکە قازانجی کردووە ماڵەکەی بۆ مستەقبل و بۆ داهات و بۆ منداڵەکانی و بۆ ڕۆژی ڕەش ماوەتەوە بەڵام ئەگەر ئیماندارانە و مسلمانانە بیرکەینەوە هەمیشە ڕەزیلەکان هەمیشە ئەوانەی ها لە سوڕەتی بەقەرە خوای گەورە کە دەفەرمێ ولا تلقوا بأيديكم الى التهلكە ها دەفەرمێ بەدەستی خۆتان تووشی خۆتان تووشی بە هیلاک مەدەن زان لەسەر چی هاتۆتە خوارێ لەسەر ئەو کەسانەی کە ڕەزیلیان کردووە لە سەرفکردنی ماڵدا ها ئەسڵەن ئەو کەسەی ڕەزیلی دەکات و ماڵ نابەخشێت و هەمووی بۆ خۆی هەڵدەگرێت زەرەری کردووە بۆ چونکە بەو ماڵەی خۆی بەو ڕەزیلی کردنەی کە ئەنجامی داوە کۆمەڵێک موسیبەت و بەڵای لەو دنیایدا بەڕووی خۆیدا کردوونەتەوە ئەوە یەک و لە قیامەتیش بە ماڵەکەی خۆی و بەو سامانەی کە بە دەستی خۆی و بە عارەقەی نێوچاوانی خۆی بەدەستی هێناون بەڵام ڕەزیلی پێ کردووە و دڵی نەهاتووە لە پێناوی خوادا سەرفی کا خوای گەورە بە ماڵەکەی خۆی و بە ماندووبوونەکەی خۆی عقوبەی دەداتەوە سزای دەداتەوە ئەوەشی کە بەخشیویەتی کەمێکی بەخشیوە بەڵام لە بەرامبەردا بەهەشت و ڕەزامەندی خوای بەدەست هێناوە ولا يحسبن الذين با وا گومان نەبەن ئەو کەسانەی ڕەزیلی دەکەن بما آتاهم الله بەو ماڵەی کە خوا پێی داون من فضله لە بەخششی خۆی هو ئەو ڕەزیلی کردنەیان خيرا لهم زۆر چاکە بۆیان. خوا دەفەرمێ بل بل یەعنی نەخێر ڕەزیلی کردن هیچ خێرێکی تێدا نییە هو بەڵکو ڕەزیلی کردن چونکە سيطوقون لەمەودوا یەعنی دەپێچرێت دەست و مل و ئەندامەکانیان ما بخلوا به بەو ماڵەی کە ڕەزیلیان لێ پێ کردووە يوم القيامة لە ڕۆژی دواییدا. حەدیثی صحی پێغەمبەرە ها صلی الله علیه وسلم پێغەمبەر دەفەرمێ من آتاه الله مالا فلم يؤد زكاته هەر کەسێک خوای گەورە ماڵی پێدابێت و کەسەکە زەکاتی لێ نەدابێ مثل له يوم القيامة شجاعا أقرع ئەو ماڵەی لە قیامەتێ بۆ دەکرێتە مارێکی سەرڕوتاوە ماری سەرڕوتاوە کە دەفەرمێت له زەبیبەتانی دوو ئەوەی هەنە دوو دندوکی هەنە نازان پێی دەڵێن چی دوو درێژەیە چێت ئەوەی پێی پێوە دەدا ئەو جار فیؤخذ بلازمتيه بە هەردوو کڵپەکانی کەسەکەی دەگرێ ئەو جارەی دەڵێت أنا مالك أنا كنزك أنا مالك أنا كنزك ئەمن ماڵەکەتم ئەمن خەزێنەکەتم ئەوەی کە سەرفت نەکردووە. ئەوجا خوای گەورە ئەو ئایەتەی خوێندەوە فەرمووی ولا يحسبن الذين يبخلون لە سوڕەتی تەوبەدا بە نەص خوای گەورە دەفەرمێت ها والذین يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم يوم يحمى عليهم في نار جهنم فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم. ئەوجا دەفەرمێ هذا ما كنزتم لأنفسكم فذوقوا العذاب. ها دەفەرمێ ئەوانەی کە زێڕ و زیو و پارە و سامان هەڵدەگرن و لە پێناوی خوادا نایبەخشن لە قیامەتێ چی لێ دەکرێ پارەکە؟ پارەکەی سامانەکەی دەکرێ بە ئاسن ئەوجا لەناو ئاگری جەهەنەمدا هەموو پارەکەی سوور سوور دەکرێتەوە ئەوجار کەسەکەی پێ لە قاڵب دەدرێ هەردوو تەنیشتەکانی پێشی پاشی ڕێک لە قاڵبێکی ئاسنین ئەوجا پێی دەگوترێ ئەوە ئەو ماڵەکەتە ئەوە خەزێنەکەتە ئەو ئەوەی کە ڕزیلیت پێ کردووە یعنی کەسەکە حەدیثی کەمان هەیە گەر کەسێک ئاژەڵ و حەیواناتی هەبێ زەکاتی لێ نەدابێ ڕەزیلی کردبێ خوای گەورە عەینی ماڵەکەی خۆی. مەڕ و بزنەکەی خۆی کە دەیانناسێتەوە لە قیامەتێ زەکاتی لێ نەداون. جا ئەگەر لە دنیا زەکاتی دابایە لە 40 مەڕی مەڕێکی دەدا، دواتر ئەگەر زیاتری هەبن لە 120یش بێ هەر یەک قلی دەدا. ئەگەر لێرە زەکاتەکەی دابا بە یەک مەڕ هێنانە دەری بەهشتی دەکرێ و لەو سزایش ڕزگاری دەبوو. بۆیە کامیان وایە لە قیامەتێ خوا هەر چلەکەی بۆ زیندوو دەکاتەوە، هەر چلەکە سزای دەدا نەک یەکەکە. هەر هەموو ماڵەکە لە دنیاە ئەگەر پارەکەی دابایە، بە نمونە کابرا 100 دەفتەری هەیە، دوو دەفتەری و نیوی دابایە، ئاخ حەدیثمان هەیە زەکات پەرژینی ماڵەکەت ماڵەکەی دەدمێنێتەوە، بۆت دەپارێزێ، بەرەکەتی تێدەخا، نەخۆشیت لەسەر لادەبا، موسیبەتت لەسەر لادەبا، هیچ باشتیشی پێ دەکڕی. بەڵام کە لە قیامەتێ خوا نەتداوە پێت سزا دەدا، هەر بە دوو دەفتەر و نیوەکەی سزات نادا، بە هەر سەتەکەی سزا دەدا، بە هەموو ماڵەکەی سزا دەدا، چونکە هەموویت بە تێکەڵی هێشتۆتەوە. بۆیە بە هیچ شێوەیەکی کەسی ڕەزیل نابێ پێی وابێ ڕەزیلیەکەی، چونکە ڕەزیلی خەتەرە. ها خوا پێغەمبەر دەفەرمێ صلی الله علیه وسلم ڕەزیلی و ئیمان بەیەکەوە لە دڵێکیدا کۆ نابنەوە. ها بە یەقینیە ڕەزیلی ئیمان بەیەکەوە، ئیمانی ڕاستەقینە لە دڵدا بێ دەبێ ڕەزیلیەکەی لای کەمی بەشی ئەوەندەی فڕێدا کە واجباتەکەی بدەی، ئەوەی واجبە لای کەمی دەبێ واجباتەکەی بکەی. و هەروەها ئەگەر ڕەزیلیش هەبوو هێندە بە قوت بوو ئیمانەکەی هەڵدەداتە دەرێ. بۆ ئینسانی ئیماندار نابێ ماڵی وەک دەڵی لە خۆی خۆشتر بوێ. ئەها ئەو حەدیثەی کە پێغەمبەر دەفەرمێ چێ ئەها هەیە ماڵی میراتگرەکانی لە ئیسانێ ماڵ دەبەخشن، ئەو ماڵەی کە دەیبەخشی ئەوە ئی تۆیە، چونکە ئەجرەکەی لەسەر ئەوی وەردەگریەوە، وایە؟ ئەدی ئەوی دەبێتە میرات؟ ئەگەر هەر هەمووشی بکەنە خێر، خێرەکە بۆ کێ دەچێ؟ ماڵەکە دوای ڕوح دەرچوونی تۆ ئی تۆ نییە. ها ئەگەر خێرشت بۆ بکەن ئەگەری هەیە بۆت بێ یا بۆت نێ، بۆشت بێ لە دەستی دوودا بۆت دێ، یان یەکەم جار بۆوانە ئەگەر ها بەشێکی ئەوەکەی وایە. ئەدی ئەگەر خراپەی پێ بکەن هەرچی خراپەی هەیە بۆ تۆ دێ. بۆیە ئینسانی عاقڵ تەوان قەت ناهێڵێ ماڵەکەی هێندە ببێتە میرات، بە تایبەتی لەسەر حیسابی ڕەزیلی. ها دەنا ئەگەر ئینسان ڕەزیل نەبێت و میراتی بەجێهێشت، تەوان دوای خۆشت میراتگری باش و چاکت هەبن ئەویش هەر خێرە، بەڵام لەسەر حیسابی نەکردنی واجبات نا، لەسەر بە ڕەزیلی نا. ولا يحسبن الذين يبخلون با وا گومان نەبەن ئەو کەسانەی ڕەزیلی دەکەن بما آتاهم اللە بەو ماڵەی کە پێی داون خوا من فضله لە بەخششی خۆی هو ئەو ڕەزیلی کردنە خيرا لهم چاکە بۆیان بل یعنی نا هو ئەو ڕەزیلی کردنە شر لهم خراپە و زیانە بۆیان سيطوقون لەمەودوا لە ملیان دەهاڵێندرێ و پێی دەبەسترێنەوە ما بەو ماڵەی بخلوا به کە ڕەزیلیان پێکردووە يوم القيامة لە ڕۆژی دواییدا. ئەوجا خوا دەفەرمێ ولله ميراث السماوات والأرض بۆ خوایە خاوەنداریەتی و ئاسمانەکان و زەوی، ئەوەی لە نەتیجە و لە ئەنجامدا دەمێنێتەوە لە ئاسمانەکان و لە زەوی تەنها خوای پەروەردیگارە. واللە خبیر بما تعملون خوای گەورە زۆر شارەزا و ئاگادارە بە هەر کار و کردەوەیەک کە ئێوە دەیکەن. جا ئەوە هەم مژدەیە چاکەت کرد و بەخششت بەخشیت و لەگەڵ خوا ڕاست بووی، با کەسیش نەیزانی بێ خوا هەر دەیزانێ. وایە خۆ ئینسان ئەگەر خراپەشی کردبێ با کەس پێی نەزانی بێ، بەڵام خوا هەر پێی دەزانێ. بۆیە ولله میراث السماوات والارض ئی خوایە خاوەنداریەتی ئاسمانەکان و زەوی. واللە خبیر خوای گەورە زۆر شارەزایە بما تعملون بە هەر کار و کردەوەیەک کە ئێوە ئەنجامی دەدەن. صلی الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين.